کورتە چیرۆکێکی ژیانمان ئەینێمە بن گوێی ئێوە، هیوادارین بە دڵی هەموو گوێگران بێت، هەموو خۆشەویستان. لێرەوە بە یادی عوبەیدی حەمەشیلۆ و پەیجی بەندی کوردی، یادی مامۆستا هەڵمەت، ئەم دانیشتنە ساز کراوە لەلای ئەم خۆشەویستانە، کاک عەبدوڵا پاشایی، مێران چاوشین و ئیبراهیم پاشایی، عەلی شێخانی، حەمە ڕامبۆ، یونس لوڕستانی، ئارام کارێزەیی. سەد سڵاوی لێ. ئەی گوێگرانی خۆشەویست، بەسەرهاتێ باس دەکەم، بەسەرهاتی ژیانی خۆم و خانەوادەکەم. ئەی بەسەرهاتێکی تاڵە ئەینێمە بەر گوێیەوە، خەم دەبارێ لە چاومان، خەندە دوورە لەو لێوە. ئەی ئەمن هەردی بێکەسم، ئەبەو ناوە ناسراوم، لە مەیدانی هونەردام هەرچەند دڵ بەرز و خاوم. ئەی منیش هادی ئێرانیم، ئێرانی نازناومە، خەم و خەفەت و مەراق تەنها خەندەی زارمە. ئەی لە تەمەنی مناڵی ئاوارەی هاتە ڕێم، هیچ کەسێ نەیدەزانی کە من کێم و خەڵکی کوێم. نە شوێنێکمان شک دەبرد، نە زمانمان دەزانی، هیچ مەکانێکمان نەبوو بۆ شەوێ تا بەیانی. ئەی لەبەر باران ماینەوە، دنیا باران و هەورە، کەسێک هاوکاری کردین لەبەر مزگەوتی گەورە. وتی وەرن ڕۆڵەکەم، خۆ ئێوەش کەسی خۆمن، ئەمشەو دەتان پارێزم لە ناحەز و لە دوژمن. خوایە گیان سوپاس بۆ تۆ، دەرگایەکت کردەوە، ئەمشەویشمان بەڕێ کرد، خەمێکت کەم کردەوە. وتی سبەی جومعەیە دەچم بۆ خوتبەی مەلا، هاوکاریتان بۆ دێنم زوو دێمەوە عەجەلە. ئەی بە چەند کەسی ناساندین ئەمانە بێ شوێن و جێن، وتی هیچ ڕامەوەستە پێیان بڵێ دەبا بێن. وتی ماڵێکم هەیە تیا بژین بەبێ خەم، شوکرانە بژێری خواکەن لە زۆر زۆر و لە کەم کەم. ئەی بە ئیش و کاری زۆر و هیلاک و ماندووبوونمان، بە فەقیری و هەژاری بەڕێمان کرد ژیانمان. بووم بە شاگردی کەسێ با بڕێ کەمی پارە، تاکو تەواو فێر بووم، بووم بە سایەق حەفارە. پاش تێپەڕبوونی ساڵێک ئەلەم ئیش و کارانە، وتیان ئیشێ باش هەیە بڕۆن بۆ خەستەخانە. هەموومان ئەوسای ڕۆشتین لەوێن دەرنیشتە جێ بووین، ئیش و کاری خۆمان کرد تا تۆزێ گەورە بوو. دەستمان کرد بە مەکتەب و دەرس خوێندن و دەوام، یەک جانتا و یەک دەستە جل هەمان بوو من و برا. لە موو مەکتەبی جیاواز، لە دوو مەکتەبی جیاواز، ناومان نووسی با سەبەب، یەکمان دەچوین بۆ کار و یەکمان دەچوین بۆ مەکتەب. ئەبەم جۆرە ژیانمان بەڕێ دەکرد تا ئێستا، هەرکەس ئێمەی ناسیبێ دەیوت تەنها خوا کەستە. لە خەمی ئەم دنیایە تێپەڕە خوا گەورەیە، هیچ ناومێد مەبە کە ژینت بەم جۆرەیە. ڕۆژێ دێ دەرگای ڕەحمەت بە ڕوو داکرێتەوە، خۆشی دەبتە میوانت ناخۆشی دەبڕێتەوە. خودا من و تۆ کردی ڕۆژێ ئەلەو ڕۆژانە، ڕەحمەتی پەروەردگار ڕژا بەسەر سەرمانە. کەسێکی ڕۆشنبیر و هونەرمەند هاتە سەر ڕێم، ئەمن گۆرانیم دەگوت ئەویش جوان گوێی گرت بوو لێم. وتی سەرسامی تۆ بووم بەڕاستی بەهرەمەندی، داهاتووت گەش و ڕوونە بگرە ڕێی هونەرمەندی. ڕێی هونەرم گرتە بەر هەتا ئێرەم هێناوە، کەم و کورتیم ببورن بە دڵێکی کراوە. باسم کرد بەسەرهاتی خۆم و خوانەوە دەکەم، ئیتر هاتمە کۆتایی سپاسی گشتانەکەم، ئیتر هاتمە کۆتایی سپاسی گشتانەکەم.